بەڕاستی وەزعمان زۆر خراپە، وەزعمان باش نییە، وەزعمان لەو پەڕی خراپایە. هەتا ئێستا ئێمە ژیاوین بە ڕاستیەکەی بە پارەی خەڵک ژیاوین، بە خێر و خێرخوازی ژیاوین. خەڵک شتی بۆمانێ ناوە، خەڵک هاوکاری کردوینە، بەڕاستیەکەی خەڵک کرێخانی بۆمان داوە، خەڵک دەستی هاوکاری بۆمان درێژ کردووە. بەڕاستیەکەی ئەمە مەعاناتیشی زۆر گەورەیە بۆ ئێمە کرێکارانی ژینگە پارێزی ناحیتە چی. بڵای هەتا ئێستا کۆمپانیا هیچ کەسێکیان قسەیان نەکردووە، هیچ کەسێک هەڵوێستیشی نەبووە لە کۆمپانیا بێ لێرە قسە بۆ ئێمە بکە، یان لێدوانێکمان بۆ بدای، یان ئەوەتانە تەلەفۆنێکمان بۆکەن هەر بە تەلەفۆن بڵێن کاکە وەڵای مەعاشمان نییە و پارەمان نییە و داوای لێبردنتان لێکەین. بەڵام ئەمان هەتا ئێستا هیچ هەڵوێستیشان نییە، لە ماوەی چوار مانگە هیچ هەڵوێستیشان نەبووە. ئەمە پشتگیر لە کرێکارەکانەکەینە بەرەوەی ئەوان حەقی خۆیانە تۆ کە ئاق دەگەکەی لەگەڵ کرێکارە پێویستە لە کات و ساتی خۆیان موچیان بدرێتی. ئەمان سێ مانگە موچیان وەرنەگرتووە، کە موچیان وەرنەگرتووە یا هاتوین لەگەڵ ئێمە کۆبنۆشمان لەگەڵا نەکردو، وتیانە کاکە موچەکەمانە بدەنێ، ئێمە کاری خۆمانەکەین. ئەگەر موچەمانە دەنێ بەڕاستەکەی ناتوانین ئیشکەن، ئێمە پشتگیریان لێکەن و حەقی خۆیانە. ئەوەی کە ئێمە زانیاریمانە ئێمە مانگانە سلفیان بۆکەن نرم بۆ شارەوانەکان، شارەوانەکانی سەچان بۆکەن بۆ بانک، بەڵام تاکو ئێستا بەڕاستیەکەی کە تاخیرە بێ نەبوونی سویلێ لە بانقە پێم وای بەزەوەی مۆزوعەکە.